کوشتنی ڕۆژنامەوانی فەڵەستینی شیرین ئەبو عەقڵ لە مانگی پێنجدا لەو دەمەی ڕووماڵی هەڵمەتێکی هێزەکانی ئیسرائیلی لە جنین لە کەناری خۆرئاوا دەکرد، تووڕێی لە سەرانسەری جیهانی لێکەوتەوە. ڕۆژی دووشەمە هێزەکانی بەرگری ئیسرائیلی ڕاگەیاندنێکی بڵاو کردەوە و دەڵێت شیانێکی زۆر هەیە کە ئەبو عەقڵ بەڕێکەوت لەلایەن سەربازانی ئیسرائیلیەوە تەقەی لێکرابێت لە میانەی شەڕەتەقا لەگەڵ گومانلێکراوانی نەناسراوی چەکدارانی فەڵەستینی. لەشکری ئیسرائیلی گوتی ئەو پلانی نییە تۆمەتی تاوانکاری دژ بەو سەربازانەی تێوەگلابوون تۆمار بکات. خانەوادەی ئەبو عەقڵ ئەنجامەکانی لێکۆڵینەوەکەی ئیسرائیل ڕەت دەکەنەوە و دەڵێن شیرین ئەبو عەقڵ هێلێکی گوللە نەبڕی لەبەردا بووە و بە ڕوونی وشەی ڕۆژنامەوانی لەسەر نووسرابوو. ئێمە دەشزانین کە شیرین و هاوڵانی ئەوانەی لەوێ بوون هەموویان هێلێکی ڕۆژنامانیان لەبەردا بووە، هەروەها هەموویان لەلایەن لەشکرەوە ناسرا بوون کاتێک بەرەو شوێنەکە دەڕۆشتن. دۆخەکە زۆر ئارام بوو. پاشان لە ناکاودا سەربازەکان بەبەردەوامی تەقەیان لە شیرین کردو گولەی دا لە نێوان کڵاوە ئاستینەکەی سەری و هێلەکەکەی بەری و ڕاستەوخۆ گولەی دابوو لە ژێر سەری و بەوردی پێکابووی. کارێکی نابجێیە هەتا ئەمڕۆ هیچ لێپێچینەوەیەک نەکراوە و هەروەها هیچ ڕێوشوێنێک نەگیراوەتە بەر. پەیامنێران لە وەزارەتی دەرەوەی ئەمریکا پرسیاری ئەوەیان کرد کە ئایا بۆچی ئەمریکا ئیسرائیل بەرپرسیار ناکات بۆ کوشتنی هاوڵاتیەکی ئەمریکایی. ئێمە لە ڕاستەوخۆ فشار خستنە سەر ئیسرائیل و لە نزیکەوە بەردەوام دەبین. لەو بارەیەوە لەسەر ئاستی ئەو پەڕی باڵا چاو بە سیاسەتەکانی و ڕێکارەکانی دەخشێنین بۆ دڵنیابوون لەوەی کارێکی لەم جۆرە دووبارە لە ئایندەدا ڕوونداتەوە. وەڵامەکەی ئەمریکا بۆ لینا عەقڵ بە هێندی پێویست نەبوو. بۆ ئێمە ئەنجامدانی لێکۆڵینەوەیەک لەلایەن ئەمریکاوە پێویستە بۆ ئەوەی ئیسرائیل بە کوشتنی یەکێک لە هاوڵاتیانی ئەمریکایی بەرپرسیار بکات. ئەوە ئەرکی ئەوانە و بەرپرسیارێتیانە. هەروەها نابێت سیاسەتەکان ببێ لێپێچینەوە بگۆڕێن و دەر ئەنجام ببێتە مایەی دەرباز بوون لە سزا. ژمارەیەک لە داکۆچیکاران لە ئازادی ڕۆژنامەوانی وەزارەتی دەرەوەی ئەمریکایان بە ئاگا هێناوە لەمەڕ ئەوەی کاتێک ڕۆژنامەوانان دەکوژرێن وەزارەتی دەرەوەی ئەمریکا بە هێندی پێویست هەوڵی خۆی ناخاتە گەڕ. ئێمە نیگەرانی لەوەی کە کەلێنێکی هەتادێت زیاد بوو هەیە لە نێوان وتاری بەجێیی وەزارەتی دەرەوە و پەیوەست بە ئازادی ڕۆژنامەوانی بەگشتی و نێوانکارەکانیان. جالەم کەی سەداوا دیارە ئەوان پێدەچێت شتی باش بڵێن، بەڵام ئەوان ڕێوشوێن ناکرنە بەر ئەوەی دواتر پێویستە بۆ دڵنیابوون لەوەی کە ئەم تاوانی کوشتنە یان کوشتن بە بێ سزا تێنەپەڕێت. جا ئەگرە مە چارەسەر نەکرێت، ئەوان مەترسی بەرچاو بۆ ڕۆژنامەوانان دەبێت. خانەوادەی ئەبو عەقڵ و گرووپەکانی مافەکانی مرۆڤ و چالاکوانانی ئازادی ڕۆژنامەوانی داوا لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و دادگای نێودەوڵەتی تاوان و هەروەها ڕێکخراوەکانی دیکەی نێودەوڵەتی دەکەن لێکۆڵینەوە لە کوشتنی شیرین ئەبو عەقڵ بکەن و لێپێچینەوەش لە بەرپرسیارانی کوشتنەکە بکەن. بۆ سندی سین سمکو عەزیز، دەنگی ئەمریکا.